منداڵانی عزیز و خۆشەویست بینەرانی بەڕێز سڵاوتان لێبێ هیوادارم هەمووتان لەو پەڕی شادی و خۆشی دابن هیوادارم ئەمڕۆ ڕۆژێکی زۆر خۆش و زۆر ئاسان بێ بۆ ئێوەی عزیز هەموو ڕۆژێکی تازەیە هیچ ڕۆژێک ڕۆژێکی کۆن نییە ڕۆژێکی نوێیە تازەیە دەرفەتێکە بۆ تۆ بۆ کارێک ئەنجامت نەدابێ بیدەی دڵی کەسێکت ڕەنجان دبێ خۆشترین ڕۆژە بچی تێر لە باوەش بگریت و ئاشتی کەیتەوە و داوای لێبوردنی لێ بکەیت خۆ تەنانەت ئەگەر هەڵی ئەویش بێ چەند جوانە هەر تۆ داوای لێبوردنی لێ بکەیت عزیزم هەموو ڕۆژێک دەرفەتێکە بۆ کاری باش بۆ چاکە بۆ خزمەتکردن بەخێر بێن بۆ ماڵی کوردۆ کاتی چیرۆک لێرەش لە ماڵە خۆشەدا ئەمڕۆ سێ میوانی زۆر ئازیز و بەڕێزمان هەن بەخێر بێن ناوت چییە؟ زینۆ بەڵێ؟ تۆزە قایمتر بیڵێ؟ زینۆ چەند جوانە زینۆ چی ئەو ناوەی بۆ دانای؟ خۆت ئەو ناوەت هەڵبژار؟ کە لە دایک بووی یا کەسێکی تر دایکت باو کرد چێ بۆی هەڵبژاردی ئەو ناوە؟ دایکم دایکت بابت کامەیان دایکت یا بابت یان هە؟ دایکم دایکت هەڵبژار؟ ئافرین ئەدی ئەتۆ ناوت؟ ژیلا چەند ناوێکی خۆشە ژیلاش ناوێکی خۆشە ژیلە خان ئەی تۆ چی ئەم ناوەی بۆ هەڵبژاردی؟ بابم بابت؟ چۆن هەڵبژاردی؟ پێم بڵێ کە تۆ بچووک بووی ها تازە بووی بابت هەڵبژار؟ لەدایک تازە لەدایک بووی؟ باوکت هەڵبژارد؟ پێت خۆش بوو ئەو ناوەیان بۆ هەڵبژاردی؟ حەزت لە ناوی خۆتە؟ ئەدی تۆ زینۆ؟ ناوی خۆت پێ خۆشە؟ ئافرین ئەدی تۆ ناوت بەڕێزم؟ هیلیا ئافرین هیلیا ناوێکی چەند خۆشە ئەی تۆ هیلیا خان چی ئەم ناوەی بۆ هەڵبژاردی؟ دایکت ناوی خۆت پێ خۆشە؟ ئافرین دەست خۆش ئازیزانم ئێوەش لە ماڵەوە دانیشن لە شوێنێکی نەرم و خۆش شوێنێکی ڕاحەت پاڵ بدەوە جوان ڕێک و پێک دوورکەوە لە دەنگە دەنگ و ژاوە ژاو بۆ ئەوەی بەیەکەوە چیرۆک بخوێنینەوە گوێ بگرین بزانین کارەکتەرەکان چین چی دەکەن و بزانین چیرۆکی ئەمجارەمان چ پەند و ئامۆژگاریەکی لێ فێر دەبین وایە ئێوە چی حەزی لە چیرۆکە دەستی بڵینکە چی حەزی لە چیرۆکە؟ من ئافرین هیلیا تۆ کەس چیرۆکت بۆ دەخوێنێتەوە؟ کێ؟ دایکت هیچ چیرۆکێکت لەبیرە ناوی چیرۆکێک کە دایکت بۆتی خوێند بێتەوە پێمانی بڵێ باسی چی بوو چیرۆکەکە؟ یا ناوی چی بوو؟ بیرتە؟ نا ئەیتۆ ژیلا چیرۆک دەخوێندنەوە لە ماڵێ؟ چێ بۆ دەخوێنێتەوە؟ بە خۆت یا کەسێک؟ بە خۆت دەخوێنیەوە تۆ پۆلی چەندی؟ دوو دوو ئافرین منیش پۆلی سێم تۆ پۆلی سێ؟ تۆ تەم هیلیا پۆلی سێ؟ چەپڵە ئافرین هیلیا تۆ تەمەنت چەند ساڵە هیلیا؟ تەمەنت چەند ساڵە؟ یەک دوو سێ چەند؟ ئەدەم بزانم؟ سێ تەمەن سێ ساڵە؟ سێ ساڵی تو پۆلی سێیت؟ ئافرین تۆ هەر ساڵە و پۆلێک ئەدی زینۆ تو دەچی قوتابخانە؟ پۆلی چەندی؟ دوو
يك بوي بيه دو يا بوي دو دبي سه كامي دو دو دس خوش زور باشا آمادين استا تشيرو خيني نوا حستان لي جو بگرن بالا ديد زانم جو دگرن ديال كاتا جو بگرن تشيرو كاكا دس بيدا كين تشيرو شي امزاره ما ناوي آشنابوني گوچك دريجو خولمشي لقال توكن امانا سيكسن گوچك دريجو خولمشي توكن ها تماشاي كان ها وين كان عفرين هيليا هيليا آماده جو خوينينا دس خوش نه دس پیدا كين گوچك دريجو خولمشي بخيرائي بدوري بخانوي باخه كدا دا سورانوا اوان سواري كولي يكتر دبونو بدوا يك دا رايان دكت گوش كدريجو خولمشي زو چجيان لم ياري دبيني خولمشي وتي اگر دتواني من بگره گوش كدريج وتي بوستهر استا پیشانت دادم پاشان بخیرائی کوت شوین خوالمشی بلام خوالمشیش زور بخیرائی رای دا کرد لکات اگ دا که هناسی لبرابو خوالمشی گرتو هر دوچان لسر گیاکا دتلانوا لناکاو کسی کتی بوچی خوتان خولاوی دکن گوچ که دریجو خولمشی وازیان لیاری کردن هینو سیری که سروان کرد للای گلی گلب روژکو گیانواری که بیگانه سپی وستابو خولمشی پرسی تو کیت مره که توکنی سپی یعنی بزنه که قاس کرد جیانه وره بگانه که ببه طاقتی و وطی اوه چقسه که من سگم سگ ناوم توکنه و لسرک کرده کم امرو سرک کمان به ایره ده تیده پرد چند شوله که یک که لسر در گلاسه که بون حل فرینو رایشتن بلام یکیشیان لسر لقاکم مای وو بسر سرمان و پرسی توکن آیا تو دتوانی بشفرید توکن دوباره به طاقت بو وطی او تقسه که من سگه کی سرکم نگ بالنده جوتان لیما خوشا بدوام بم عفرید گوش کدریش دل خوش بو وطی تن باشا استا تو سگی تو وره لگل ایما بخوت یاری بکا سگی سرک وطی نه من ناتوانم لگل ایو یاری بکم پیویستا راه نان بکم چونکا بریاره بم نزیکانه لسرکه کدا نمایشت پیشکش بکم پاشان لسر هر دو پی دواوی وستاو چنجاریک سورایوا تو کن چنجاریکیش بسر باخی گلکان دا بازی داو بازی حل داو لکوتایش دا اهوان دبرز بووا که خریق بو بر لقی در گلاسه که بکوه او چولکانی لسر لقی داره که بون همویان چولککان وطیان افرین گویچ که دریج رو خوالمشی پیان خوش نبو خویان حالدن گویچ که دریج وطی هو وره با چاو شرکی بکین من خوم ده شرم و تو بم دو زروا خولمشی
چاوەکانی داخست و تا سەدی ژمارد و بە دەنگێکی بەرز وتی وا هاتم خۆڵەمێشی هەموو شوێنەکان بە دوای گوێچکە درێژدا گەڕا بەڵام نەیتوانی بیدۆزێتەوە تا ئەوەی لە ناو خانووی باخەکەدا دەنگێک بەرگوێی کەوت خۆڵەمێشی چووە نزیک خانووەکە و بە دەنگێکی بەرز وتی گوێچکە درێژ تۆ لە ناو خانووەکە دای گوێچکە درێژ وتی بڵێ دەرگای خانووەکە داخراوە من گیرم خواردووە لێرە بمبەرە دەرەوە خۆڵەمێشی لەسەر پێیەکانی دواوەی خۆی بەرز کردەوە بەڵام دەستی نەگەیشتە دەستکی دەرگاکە چەند چۆلەکەیەکیش لەسەر دەستکی دەرگاکە نیشتنەوە بەڵام ئەوەندە قورس بوو دەستکەکەی نەهاتە خوارەوە تا دەرگاکە بکرێتەوە لەم کاتەدا تووکن گەیشتە سەریان و وتی بڕۆنە ئەولاوە تا دەرگاکە بکەمەوە پاشان خۆی هەڵدا بە ئاسماندا و بە دەستەکانی دەسکی دەرگاکەی هێنای خوارەوە دەرگاکە کرایەوە و گوێچکە درێژ هاتە دەرەوە گوێچکە درێژ وتی سوپاس گوزارم هاوڕی ئازیزم تۆ منت ڕزگار کرد تووکن بەشانازیەوە گوتی شایانی نییە من بۆ خزمەتکردن ئامادەم بەڵێ مناڵانی ئازیز ئەگەر ئێوەش وەرزش بکەن دەتوانن ڕۆژێک لە ڕۆژان هاوکاری هاوڕێکانتان بکەن کۆتایی تەرەتا هیلیا چیرۆکەکە تەواو بوو چەپڵەیەک بۆ خۆتان ئافەرین ئێوە زۆر باش گوێتان گر ئافەرین زۆر گوێڕایەڵی باشن چیرۆکەکەتان پێخۆش بوو هەموو پێم بڵێ چیرۆکەکەتان پێخۆش بوو ئەی هیلیا چیم گوت تم چیرۆکەکەتان پێخۆش بوو باشە ئەمجارە دەیڵێمەوە بزانم هەرسێکتان بە یەکەوە چیرۆکەکەتان پێخۆش بوو بە یەکەوە ئەو جارە چیرۆکەکەتان پێخۆش بوو قایمتر چیرۆکەکەتان پێخۆش بوو هێشتا قا چیرۆکەکەتان پێخۆش بوو ئافەرین باشە هیلیا پرسیارێکت لێ بکەم پێت خۆشە چیرۆکەکەت چی چیرۆکەکەت پێخۆش بوو هەمووی یا کەمێکی بۆق باشە بە ئینگلیزی بە پشیلە دەڵێن چی چی کات کات ئەی بە سەگ دەڵێن چی دۆگ دۆگ چییەکە دۆکە قساکە ئەڵێ چی چۆن دۆک چۆن دەنگی دەک چۆن دۆگ سەگ چۆن قسە دەکا ئەڵێ چی ئەڵێ چی ئەدەی بزانم ئەڵێ هەو ئەدەی بڵێ بیڵێوە ئەڵێ چی تۆ بە من بڵێ بڵێ سەگ چۆن قسە دەکا هاو ئەی تۆ ژیلە ئەی باشە مانگا چۆن قسە دەکا ژیلە دەنگی مانگا دەڵێ چی مانگا ئەدەی مانگا دەڵێ هەو ناڵوانە ئەی میاو میاو مانگا وا دەڵێ مانگا دەڵێ میاو ئای دەڵێ چی ها پشیلێ دەڵێ میاو ئەی مانگا
مو مو دادي بله مو مو عفرين دست خوش تو حزت دکر لناوم چی رو که چی بای زینو چی بای لناو چی رو که که تو کن بای یا خوال میشی یا گوچ که دریج تو کن عفرین دستان خوش بی هر بجین ایوا ده باشه ایوا هیچ پرسیار اکتان هیا ده ایوا پرسیار بکن لمن جیلا دی هیلیا بله شتک بپرسه فرمو جیلا سانوری جیلا عفرین فرمو پرسیار اکت بکن چیروکی چیروک پرسیار اکم لیا پرسیار وامزانی پرسیار دکی اوتت بله پرسیار اکت چی چیروکی لدائک دست بطانیا لما رو دایا داکت دست بطانیا دبی اتو لکن ببی لکن داکت ببی اگر نا دست بطانیا داکت دبات و را دکا آفاری ای تو دلیت سی زینو ای تو چی رو کت سی دست دخوان بزنی نک داکت اها ای Tez doha. Dışını deri. Hiç gün dışını deri. Aferin. Ay tu Hilya? Daki hata da der daki havet hata deri daki hat bu tezek hat boy boy. او چی رو کانه لی چه فیر بون؟ چه بای جی رای جیل او چی رو من بخون فیر بوما با خود فیر بوی؟ بلا سگ نه من خواه یا؟ سگ کس نه خواه سگ حزی لی من داله سگ زور کیفی به من دال دیوان یا؟ بلا دیره متنیا لو خوی برسی لیره دا گره لو خوی چیز دادین تا لو خوی برسی ادی او دزه لی چه فیر بوی دزه؟ دز دیه تمام گوتد؟ دز بطنیا داکل لمار بی دیبا اوه چی بود جرای و چی رو کرد؟ با خود با خود؟ آه بز جواد دکردز؟ نه زور باشه نه زنم اوت چی رو کرد لطیف و هاتوا لطیف و سرچاوی دگری بالام چی رو اگر بو من دال بر جرای نوا من لبروی خم باوکم تا اون داد زنم چی رو کنی بو من دالان در جرای نوا تا پیمام کرده بیت چی رو کن من ناسکو جوان بن وانکین من داله کن من ل خلق بترسن ترسی تیادانه به تو قاندنی تیادانه به رنگی من دال کمی نیگرم که نخوازلا من نالم کس وای کردو یا فیر کردو بلام با کوی گشتی دلم من دال چیروک کاتی خوتنا یا کاتی استراحتا پیش خوتن بیگمان چیروک چند به پیزو جوانو بگومان هر چیروکو بسر هاته که خونه کری همون چیروک یکیش هر وحا بیه بلام تا دکره لطمن با تمن رنگ بیه جیعواز بیه با تمنی بچوک چیروکا چیروکا های اگه بگیر رینوه که ترسناک و توقی نر نبن وایا بله آفرین دستان خوش بیه تر بجین ایوام تواب زور باشه عزیزانم ایوام شیوادارم تحاک و تایی چیروک مابنو و هر لوی بن من بتنها بجن یا ایم بتنها بجن ایلنو بینر من بن هر چی روکو پندو آموشگار یکی تیدای بگو من بینید اوانه هر سیشان هاوری یکتری بون ها جیلا زینو هیلیا یارمتی یکتری انده ها هیلیا چی روکا که جویلی بو هیلیا نخیر نخیر سودی نیا زور باشه عزیزانم دستان خوش بیه و بیرتان دین مواد دای کن باو کن برزان اگر ده تانوی منال کن تان بین لم علا خوشه دا ببن به میوان با برنامه کاتی چی روک یا هر برنامه کی تر ده توانن سردانی مالپری آوا انترتیمنت بکن هر او ادرسی که لسر شاشه دی بینی که با تو آسان کراوتوا موبایلکت کامیره موبایلکت دکی تو برانبر او چوار گوشه رای دگریو لوی یکسر ددباتا ناو مالپری آبا بشی کدس یا مندالان
ناوی منداڵەکەت دەنووسی لەگەڵ ژمارەی تەلەفۆن ئێمەش بەخۆشحاڵیەوە پەیوەندیتان پێوە دەکەین. لەبیر نەکەن هەردەم بچن منداڵەکانتان ناونووس بکەن. پێش ئەوەی ماڵ ئاوایی بکەین داوا لە هەمکارانم دەکەم کە دیارییەکانمان بۆ بێنین. دەستخۆش دەستخۆش بەڕێزم. تەماشا ئەزیزم هیلیا حەزت لە دیارییە؟ بەڵێ دەستخۆش. هەر بژین ئێوە ئازیزانم تا چیرۆکی ئایندە ئاوەدان بێ گۆی زەمین ئاوەدان بێ وڵاتی تۆ و من وڵاتی ئێمە هەر هەمومان کوردستانی ڕەنگین ماڵ ئاوا بای بای.